تایشی کرکوک رای دگنن آمده کاری تواو بو گرتنبری روشوینی امنی لاروژانی زجنده جیره و تبرو دلنیایی دادن اولاتیان لکشی شیارام و سقامجیر دا زجن بکن هاوکاد زکانی نوخوی کرکوک داول اولاتیانی شارک دکن وک همیشا هاوکاری تواوی هز امنی کن بنو لحالتی بینینی هرشتی چی نامو دا اگه داریم کنو هێزەکانی پێشمەرگەی کوردستان لەڕێی کەناڵی ئاسمانی کەرکووکەوە ڕایدەگەیەنن ئامادەکاری تەواویان بۆ ڕۆژانی جەژنی قوربانکردووە و تاچیت دەکەنەوە سەنگەرەکان بە تەواوی بتەوکراون و پێشمەرگە لە حاڵەتی ئامادەباشی تەواودایە بۆ ڕووبەڕووبوونەوەی هەر ئەگەرێکی نەخوازراو یاخود پەلامارەکانی داعش بۆ ئەوەی دۆخی کەرکووک بشێوێنێت جێگری فەرماندەی ژووری ئۆپراسیۆنەکانی باشووری کەرکووکیش خەڵکی شارەکە دڵنیا دەکاتەوە کە پێشمەرگە هەموو ڕێوشوێنێکیان گرتووەتە بەر بۆ ئەوەی هاوڵاتیان بتوانن لە کەشیشی ئارامدا جەژن بکەن. ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان چۆن پێشتر و لە سەرەتای شەڕەکانی داعشەوە بەڵێنمان بە خەڵکی کەرکووک کوردستان دابوو کە پارێزگاری لە سنوورەکان ەکەین و ئێستاش بە هەمان شێوە چ لە کاتەکانی ئەتیادی ڕۆژانی پێشتر و تاکو ئەمڕۆ چۆن بەرگریمان کردووە و هەموو خەڵکیش دڵنیا کەینەوە لە ڕۆژەکانی جەژنی قوربانیش پێشمەرگەکان دەست لە سەر پلاتکەی تفەنگەکانیان و چاوتیش کراوە بەرامبەر بە هەر ئەگەرێک لە لای دشمنەوە ئەگەرێکی نەخوازراو ڕووبدات ئێمە ساز و ئامادەین بۆ بەرگریکردن و خەڵکیش دڵنیا کەینەوە بە ئاسودەی جەژنی خۆیان بکەن و هێزی پێشمەرگە پارێزەری سەنگەرەکانی پێشوا بێت. فەرماندەی گشتی پۆلیس و بەڕێوەبەری ئاسایشی کەرکووک ڕایانگەیاند لەناو شاردا ئامادەکاری تەواو کراوە بۆ ڕوودانی هەر ئەگەرێکی نەخوازراو و هێزەکانیان خراونەتە ئامادەباشیەوە داوایان لە دانیشتوانی شارەکەش کرد کە چاوکراوە بنواوکاری هێزەمنیەکان بکەن لە بینینی هەر حاڵەتێکی نامۆدا. ئێمە هەر وەکو پێشتریش کە هەموو مناسبەیەک یاخود هەر جەژنێک ئێمە پلانمان هەیە و خطەیەکی ئەمنی تەواومان هەیە و ئەم ساڵیش و ئەم جارش بە هەمان شێوە و پاش ئەوەی لەگەڵ جەنابی پارێزگاریش تفاقمان کرد پلانێکی ڕێکوپێکمان دانا بۆ هەموو کاتەکانی جەژن پێش جەژن و هەروەها پاش جەژن و تەمەن هەموو هێزەکانیش بەشداری کردیە پۆلیس ئاسایش و هەروەها دام دەستگاکانی تر ئەوەکو بڵێن مرور و دیفاع مەدەنی و هەموو مدیرەتەکانی تر استیخبارات و بڵێن تەفتیش و شؤون داخلی و هەموو بەڕێوەبەریاتەکانی سەر بە پۆلیس و هەروەها ئەوانی سەر بە وەزارەتی ناوخۆنە. ئێمە وەکو هێزەکانی ئاسایش تەمەن پۆلیسیش لەگەڵمانە و هەموو دەستگامنیەکان پێشتر بەرنامەیە دانراوە بۆ هەموو بەنەو مناسبەکان ئێمە خۆمان هەر لە بەردەوام لە ئێمە لە ئامادەباشیان بەڵام ڕۆژانی مناسبە و بۆنەوە هەنگکان زیاتر بووە بۆ ڕۆژی جەژن و پێش جەژن و دوای جەژنیش بەرنامەی تۆکۆمان داناوە بۆ ئەوەی خەڵکەکە بتوانێت بەخۆشی بە ئارامی بتوانێت و ئەم جەژنە و جەژنی ڕەمەزان بەخۆشی بەرێتە سەر بە بێ مشکیلە و ئینشاءەڵا جەژنێکی خۆش شەبێنە سەر. بەڵام لێرەوە من داوا لە ڕێگەی تەلەڤیزۆنە خۆشەویستەکەیەوە داوا لە خەڵکی شارەکە مەکەم داوا لە هەموو هاوڵاتیانەکەین ئەوانیش بتوانن هاوکاریمان کەن هاوکاری دەستگا ئەمنیەکان و ئاسایش پۆلیس بکەن. هێزەکانی پێشمەرگە و پۆلیس و ئاسایش بۆ ڕۆژانی جەژنی قوربانی پیرۆز سەرجەم ئامادەکاریەکانیان کردووە و ڕێوشوێنی توندیان گرتووەتە بەر بە ئامانجی ئەوەی هاوڵاتیان بتوانن ڕۆژانی جەژن بە ئارامی بەڕێ بکەن لە کەشیشی ئارامدا. هاوکات داوایان لە هاوڵاتیانیش کرد هاوکاری تەواوی هێزەمنیەکان بکەن لە حاڵەتی بینینی هەر شتێکی نامۆدا. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.